چاوهاویان ئامادەن بە کۆمەڵێک زانیاری سەیر و سەمەرە. لەم ڤیدیۆیدا 50 سەرسوڕهێنەر باس دەکەین کە هەموو کەسێک پێویستە بیزانێت. لە شوێنە نامۆکان و تا دیاردە ئاسمانییەکان گەشتێکی خۆش دەکەین بە نێو جیهانی نهێنییەکان. ئامادەن؟ دەست پێ دەکەین. سێگۆشەی بەرمودا ناوچەیەک لە ئۆقیانوسی ئەتلانتیک کە کەشتی و فڕۆکەکان بە شێوەیەکی سەیر تیایدا ون دەبن، وەک ئەوەی زەوییەکە بیانخوات. چۆن وا دەبێت؟ کێ دەزانێت؟ کونەشەکان وەک گەدەیەکی گەورەی وشن لە ئاسماندا. هۆزی کاشکردنەکەیان ئەوەندە بەهۆزە هەموو شتێک دەخوات، تەنانەت ڕووناکی. خۆزگە ناخۆش نەبووایە زۆر شتی خۆش دەخوارد. دیواری گەورەی چین دیوارێکی زۆر درێژە، ئەوەندە درێژە ئەگەر بە پێی بڕۆیت پێچاوەکانت دەتەقن. خۆشەویستەکانی ئەوکات زۆر ماندوو بوون لە دروستکردنیدا. خەندەقی ماریانا، قووڵترین شوێنی زەریاکان. ئەگەر بەردێک بهاوێژیتە خوارەوە، زۆر دەخایەنێت تا دەگاتە خوارەوە. نازانم ماسییەکانی چۆن لەوێدا دەژین، دنیام زۆر تاریکە. دارستانی ئەمازۆن سییەکانی زەوین زۆر گەورە و پڕ لە داری جوان و ئاژەڵی سەیر. وەک باخچەیەکی گەورەی پام ئاگادار بن مرۆڤە زەبەلاحەکانی تێدایە. چیای ئێڤرست بەرزترین چیای لە جیهاندا. ئەگەر بچیە سەرەوە دەتوانیت هەموو جیهان ببینیت. پام زۆر ساردە لەو پێویستت بە جلێکی زۆر زۆر قەرو دەبێت. هەرەمەکانی میسر گۆڕستانی فیرعەونەکانن. زۆر گەورە و سەیرن، نازانم چۆن دروستیان کردوون ببکرین. تیشکی باکوور ڕووناکییەکی سەیر و جوان لە ئاسماندا، وەک ئەوەی ئاسمان شایی بکات. زۆر جوانە. ستۆنهنج بازنەیەکە لە بەرد، کەس نازانێت کە دروستی کردووە بچی بەکۆ ئەو کاتەش یاریان پێکرد. ئاجی دەریاچەی لۆخ نەس ئەفسانەیەک دۆن لە دەریاچەیەکدا دەژی کە دەزانێت ڕاستە یان نا. ئەمانەش نهێنی سەرسوڕهێنەر بوون. ئێوە چی دەزانن؟ لە کۆمێنتەکاندا بنووسن. جیهان پڕە لە نهێنی، با پێکەوە بیاندۆزینەوە.